بەڕێزان ئەم کاتتان باش تۆزێکی تر ئەڕۆین پرۆڤە دەکەین لەگەڵ گروپی موزیک لە تۆرۆنتۆین لە کەنەدا سبەینێ کۆنسێرتێکمان هەیە پێم خۆشە لەگەڵم بن بۆ پرۆڤە و هەروەها لە کۆنسێرتەکە ئێستاش دەڕۆین بۆ پرۆڤە قاوەکەم هێناوە لەگەڵ خۆم قاوە بۆ من زۆر یعنی زۆر دڵم خۆشەکە لەبەرەوەی خەوم لێ ناکەوێ و ئینەرژیم دەداتێ زۆر باش نییە ئەگەر زۆر بخۆیتەوە بەڵام هەندێک جار یاری دەدەرە بەڕاستی چۆنن باشی زۆر ساردە بەڕاستی چوپی اگرم دستی کرو کچ اگرم چوپیم و چوپی اگرم دستی کرو کچ اگرم هاو پرکی که گرم اکم گر خوم سر چوپی بگرم هاو پرکی که گرم اکم گر خوم سر چوپی بگرم گر خوم سر چوپی بگرم کاتی سر چوپی اگرم خم لدو ما هاو نگرم بەڕێزان کەمێکی تر ئەڕۆین کۆنسێرتم هەیە لە تۆرۆنتۆ ئەم مایکە زۆر گەورەیە کراسی چۆپی دیزاینسم لەبەرە
Thank you.